دوایین ئامادەکاری یانەی نەورۆزە بۆ یاری بەرامبەر شوڕتە لە هەفتەی سێزدەی خولی نایابی عێراق کەوا بڕیارە ڕۆژی شەممە کاژمێر دووی پاشنیوەڕۆ لەسەر یاریگای فرانسۆ هەیری ئەنجام بدرێت. نەورۆز لە گواستنەوەی زستانە دەستبەرداری نۆ یاریزانی بووە و حەوت یاریزانی هێناوەتە شوێنیان، ئەم گۆڕانکارییە زۆرەی نەورۆز بۆ ئەوە دەگەڕێتەوە لە قۆناغی یەکەم ئەنجامەکانی وەک پێویست نەبووە و دەیەوێت هەنگاوی باشتر بنێت. بۆ ڕۆژی شەممە کە یەکەم یاریمانە لە نێو یاریگای فرانسۆی هەرێری ئەمێ لێرەوە سپاسی یانەی هەولێر کەم کە بۆ پێدانی و یاریگایە کە بتوانین یاریەکانمانی تیا ئەنجام بین پاش وەستانی خولی عێراقی بۆ ماوەیەکی زۆر یەکەم یاری دەستپێکەنەوە لەگەڵ یانەی شوڕتەیە کە یانێکی بەهێزە پاڵەوانی پارساڵە ئیشەڵا خۆمانم بە باشی ئامادە کردەوە بۆی بتوانین ئەنجامێ بێ لە سوودی خۆمان بەدەستی بێنین. یانەی نەورۆز بۆ یاریەکەی شوڕتە لە تواناکانی دانا موستەفا و باکۆ عومەر و ڕاستگۆ فەریق بەهۆی پێکانەوە بێبەش دەبێت، سەرجەم یاریزانەکانی دیکە ئامادەیی تەواویان بۆ یاریەکە هەیە. وەک دەزانی من دوای وەستانی خولی عراقی دوای کرانە دەرگای گواستنەوە یاریزانان من پەیوەندی بە یانەی نەورۆز کرد ئینشاڵڵە بتوانم لە یەکەم یاری لە یەکەم دەرکەوتن لەگەڵ یانەی نەورۆز لە ئاست چاوەڕوانی و لە ئاست ئەو ئاستەدا بم کە ئەوان چاوەڕوانن و کە ڕاهێنەر و کە هاندەران و پشتیان پێبەستم ئینشاڵڵە لە ئاست ئەو چاوەڕوانی دەبین دەتوانم یاریەکی باش یاریەک بە ناوی نەورۆز ئەنجام بدەین لە ڕاستیدا یاریمان لەگەڵ یانەی شرتە یاریەکی تاوڵی قورسە چکە یانەی شرتە وەک دەزانین لە یانەکانی سەرەوەی ڕیزبەندی کە هەوڵی دایمن هەوڵی یەکەم بوون و دووەم بوون دەدات ئێمەش یانەی نەورۆز تیپەکەمان بەڕاستی و نوێ بووتەوە دەتوانین ڕاهێنەر چەند یاریزانێکی گۆڕانکاری پێکردووە ئەوەش کاریگەری باشی هەیە بە ئەرێنی لە تیپەکە دەشکێتەوە هیوادارین لەو یاریگا لەو یاریە لە یاریگای یانەی وەرزشی هەولێر کە یاریەکە ئەنجام دەدەین وەک یاریگای خۆمان بتوانین ئاست و ئەنجامێکی باش بەدەست بێنین لە تموحی ئێمەدایە بتوانین لەو یاریە سەرکەوتن بەدەست بێنین. یانەی نەورۆز لەم وەرزەی خولی نایابی عێراق لە کۆی 12 یاری 12 خاڵی کۆکردۆتەوە و لە خانەی شازدەیەمی ریزبەندییە، شوڕتەی پاڵەوانی وەرزی رابردووش بە 22 خاڵ لە خانەی شەشەمی ریزبەندییە، یارییەکانی نێوان شوڕتە و نەورۆز بەردەوام پڕ رکابەری بووە، هەر بۆیە چاوەڕێی یارییەکی بەهێزی لێدەکرێت. حوسێن محەمەد، کەناڵی پەیام، هەولێر.